بسم اللە الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، دیارە لە ئەمڕۆیە یەکێک لە دیاردەکان بریتە لەوەی کە خەڵکێکی زۆر قەناعەتی لا دروست بووە یا قەناعەتی بۆ دروست کراوە کە لەمسی جنی هەیە و جنۆکە ئەچێتە ناو لاشەی و کاریگەری لەسەر ژیانی دائەنێ و حیاتی ناڕەحەت ئەبێ. هەندێک کەس ئەمڕۆ لە هەرێمی کوردستانە زیادە ڕەویان لەم قەزیا کردووە و هەیان لێ کردووە کە هەر کەسێ سەری بێشێ پێی بێشێ حتمما پەنا ئەبەنە بەر ئەوەی کە ئەم کەسە جنۆکە کاریگەری لەسەر داناوە. ئەگەرچی ئێمە قەناعەتمان وایە ئەگەری هەیە جنۆکە تەئسیراتێکی لەسەر حەیاتی ئینسان ببێت و وەساویس بۆ ئینسان دروست بکە و شڕیڕین لە ناو جنۆکە تەئسیراتێک لەسەر حەیاتی ئینسان دروست بکەن، بەڵام گرنگە بەلامانەوە کە خەڵکی موسڵمان هوشیارانە تەعامول کە. دڵنیابن لەوەی کە ئەو کەسەی کە باسی ئەوەت بۆ بکا کە جنۆکە لە ناو لاشەی تۆیا هەیە و ژمارە بڵێ لە عەدەدی جنۆکە، حەتمەن ئەو کەسە کەسێکی خوێنەوار و عاقڵ نییە، چونکە هیچ دەقێکمان نییە لە قورئان و سوننە باسی ئەوە بکا کە کەسێک بتوانێ ژمارە و عەدەدی جنۆکە دیاری بکا و تەحدید کە، ئیلا مەگەر کەسانێک نەبن کە ساحر بن. بۆیە عەزیزانم واتە ساحر بن کە ئەو قسانە ئەکەن. بۆیە عەزیزانم ئێمە ئەبێ زۆر بە وریایانە تەعامول بکەین و کەسی موسڵمان ئەبێ نەکەوێتە ژێر کاریگەری شتانێکی مەجهولەوە. دڵنیابن کە ئینسان زۆر زۆر بەهێزترە لە تەواوی جنۆکەکان و شڕڕینی جنۆکەکانیش، تایبەت کەسی ئیماندار کە ئەگەر دوو سیفەتی تیابێ بە هیچ شێوازێک کاریگەری ئەوانەی لەسەر نابێ، ئەویش ئەوەیە یەکەمین دانەیان ئیمانێکی قایمی بەخوا هەبێت، دووهەم پشتی بەخوا بەستبێ. انه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون. شەیاطین، شەیطان، دەسەڵاتی نییە بەسەر کەسێکا کە باوەڕی بەخوا جل جلاله هەبێت و هەروەها پشت و پەنای تەنها خودا بێ. بۆیە بەڕێزانم هەر حاڵەتێک لە بابەتی دەروونی بۆ ئینسان دروست ئەبێ، ئینسانی موسڵمان مومکینە چاو مومکینە سیحر تەئسیرات لەسەر حەیاتی ئینسان دروست کا، بەڵام مەسائیلی جن و بەو کەیفیەتە بەرفرە نییە، چونکە هەموو ئینسانێکی موسڵمان کۆمەڵە مەلائیکە بە دەوریەوەن پێیان ئەوترێ معقبات کە لە قورئانا باس کراوە له معقبات من بین یدیه و من خلفه یحفظونه من امر اللە، ئینسانی موسڵمان ئەپارێزن. کەوابوو ئێمە زەرورە ئەو کەسانەی کە بە ناوی ڕوقیەی شەرعیەوە جۆرێک لە بازرگانی ئەکەن و نانی جنۆکە ئەخۆن، ئەبێ ئێمە بە هوشیارانە تەعامول کەین و هەر کەسێک هات ئەگەر حەتا ئەم کەسە نەخۆشیش بێت فعلەن نابێ بە هیچ شێوازێ بترسێنرێ، زیادەڕەوی لەم مەسئەلە بکرێ، چونکە هەموو زیادەڕەوێک بە خراپە بۆ سەر گەلەکەمان ئەگەڕێتەوە. ئێمەی ئیمانداریش ئەسڵ لە کەسی ئیماندارا پارێزراویە، ئەسڵ لە کەسی ئیماندارا بریتیە لەوەی کە خوا جل جلالە بە گەورەی خۆی مەحفوزی ئەکا. ئێمە کۆمەڵێ دەقی زۆرمان هەیە وەڵاهی چویتە ماڵەوە ئەگەر ڕاست بێ جنۆکە لە لاشەی تۆیا هەبێ وتت بسم اللە دەرگاکەت کردەوە دەرگاکەت داخست وتە بسم اللە لەسەر سفرەکە دانیشتی ئەبێ ئەو جنۆکەی وجودی نەمێنێ چونکە دەقی فەرمایشتەکانی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەوە ئەگەیەنن کە لەگەڵ وشەی بسم اللە یا جن کۆ نابێتەوە شڕیڕینی ناو جنۆکە. بۆیە عەزیزانم ئێمە پێویستمان بە ورەیەکی زیاتر هەیە، بە واقعبینیەکی زیاتر هەیە، لەعل خوای گەورە دەروی خێرمان لێ ئەکاتەوە. ئێمە لەم شوێنەوە داوا و دوعای شیفا بۆ تەواوی موسڵمانان ئەکەین و ئومێدەوارین زۆر بوێرانە و جەریئانە لەو مەسائیلانە تەعامول کەن و خۆیان نەدەنە دەست شتانێکی مەجهول و حەیاتی خۆیان بفەوتێنن یا دەست کەسانێکی نەزان و جاهیل هەتاوەکو کۆتا بە حەیاتیان بێت و بە مەیلی خۆی گەمە بە فیکر و بە دەروونی ئەم کەسە بکا. داوا من لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کا، هیدایەتی هەموو لایەکمان بدا و مۆفەق بن ان شاء اللە.